بەخێرهاتنی هەموو لایەکەکەم. خۆشحاڵم کە لە پاڵ ئەوەی کە بۆ خوێندن هاتوین، بۆ خوێندنەوەی کتێب هاتوین، کۆمەڵی زانیاریی تر وەربگرین و لە هەمان کاتیشا ئیشاڵڵا لە کۆتایی سیمینارەکەشا ڕا و سەرنج و پێشنیار و پرسیارەکانی ئێوە وەردەگرین، ئەوەی کە لە تواناماندا هەبێ ئیشاڵڵا لێرە وەڵامی ئەدەینەوە بەپێی پسپۆڕیەکانمان. و لە هەمان کاتیشا منداڵ، هەموومان زانین منداڵ چییە، بەڵام بە نا ناڵێم بەداخەوە، بەڵام هەندێک جار هەیە ڕێژەیەکی جیهانی هەیە کە منداڵ 1% بۆ 13ی منداڵ پێوترێ خاوەن پێداویستی تایبەت. بێگومان هەموو شتێک، هەموو کردارێک، هەموو کە هەڵەیەک کە ڕوو ئەدات پێشگر هەیە. ئێمەش بۆ ئەوەی کە منداڵێک نەیەتە دنیاوە بە خاوەن پێداویستی تایبەت، ئەمەیانەوێ ڕێگری بکەین. ڕێگریەکانیش خۆی لە چەند قۆناغێکا گرنگە، ئیشەڵا قۆناغ بە قۆناغ بۆ هەموو تەمەنەکان ڕوونی ئەکەینەوە. بەپێی داتا جیهانیەکان کە پێوترێ WHO، ئەگەر کۆنترۆڵەکە بیگۆڕێت، ڕیمۆتەکە نایگۆڕێ، عەفوەڵا یەک space کەی. بەپێی داتا جیهانیەکان کە پێیان دەوترێت WHO کە ڕێکخراوی جیهانی تەندروستیە، وەکو لە لایەنێکی تریش ئەڵێ 13% بۆ 15 لە سەدا، پێمان ڕیمۆتەکە کێشەی هەیە، عەفوو، ئەگۆڕێت، باش ببورن، 10% بۆ 13ی منداڵان خاوەن پێداویستی تایبەتن، بەڵام لە شکڵ و شێوەیە ئەمە هەستی پێ ناکرێت. کەواتە گرفتێکمان هەیە لێرەیە. ئێمە مەرج نییە ئەوەی کە بە جەستە پێی وترێ خاوەن پێداویستی تایبەت خاوەن پێداویستی تایبەت بێت. کەواتە لێرەیە بۆمان دەردەکەوێت هەندێکمان هەیە کە گرفتەکە لە ژێریدایە، هەندێکمان هەیە لە هەستەکاندیدایە و هەندێکمان هەیە لە تۆڵی پەیوەندی کۆمەڵایەتی و لایەنی دەروونیدایە و هەندێکی تریشمان هەیە لە لایەنی جەستەیە کە بە ئاسانی هەستی پێدەکرێت. لە 100 منداڵ 10 منداڵ بۆ 13 منداڵیان پێ دەوترێ خاوەن پێداویستی تایبەت، کە ئەم ڕێژەیە زۆر زۆرە. بەداخەوە دەڵێن هەندێک جار هەیە ئەم منداڵە دەچێتە قوتابخانە، هەستی پێ ناکەین، ئەڵێن لاوازە لە قوتابخانە، نمرەی کەم دەهێنێت، بەڵام هەستمان پێ نەکردووە ئەم منداڵەی ئێمە خاوەن پێداویستی تایبەتە. و لە هەمان کاتیشا هەندێک جار هەیە مامۆستا بەڕێزەکان، توێژەرەکان، توێژەری قوتابخانەکان بە دایک و باوکەکە دەڵێن منداڵەکەتان خاوەن پێداویستی تایبەتە، پێی نیگەرانە و لە هەمان کاتا ئەیشارێتەوە، کە ئەمە حاڵەتێکی مەترسیدارە. هەر لەم سیمینارەیا پێتان ئەڵێین کە ڕێکارەکانی چۆنە، نیشانە سەرەتاییەکان چۆنە کە چۆن مناڵێکی خاوەن پێداویستی تایبەت بناسینەوە. جیاوازی کەم ئەندام و خاوەن پێداویستی تایبەت چییە؟ دەستەواژە کوردیەکان تۆزێک ناڵم وشەسازی بۆ کراوە. کەم ئەندام ئەوەیە جەستەی، واتە ئەندامێکی بە باشی کار نەکات، بەڵام خاوەن پێداویستی تایبەت ئەوەیە کە بە تەواوەتی ئیش دەکات. و لە هەمان کاتیشدا هەندێک جار هەیە ئەم منداڵانی کە زۆر زیرەکن، زۆر بلیمەتن، پێیان دەوترێت خاوەن پێداویستی لە ڕێژەی کۆمەڵگەی ئاسایی بەدەرا. بۆ ئەوەی ئەم دەستەواژەیانە لێمان تێک نەچێ و ڕاستی بکەینەوە، کەواتە وشەی خاوەن پێداویستی تایبەت لەگەڵ وشەی کەمئەندام جیاوازە و جیاوازیەکەشیان ئەوەیە هەموو کەمئەندامێک خاوەن پێداویستی تایبەتە، بەڵام مەرج نییە هەموو خاوەن پێداویستیەکی تایبەت کەمئەندام بێت. بەپێی جۆری خاوەن پێداویستی تایبەتەکان ئێمە چەند جۆرێکمان هەیە کە پێیان وترێ خاوەن پێداویستی تایبەت. ئەگەر یەک یەک بێینە سەریان، خاوەن پێداویستیە جەستەییەکان ئەمانەیە کە بە ڕووکار دیارە جەستەییە و گرفتێکی نییە. لە هەمان کاتا ئەم کەسانی کە خاوەن پێداویستی تایبەتی جەستەییان هەیە، یەکەم شت گرفتیان لە متمانە بەخۆبوونا دروست دەبێت، دووەم شت گرفتیان لە کردار و کار و چالاکی ڕۆژانەیاندا دروست دەبێت، کە ئەمە گرنگترین خاڵی کەسانی خاوەن پێداویستە بۆ ئەوەی کە ژیانێکی باشتر نەتوانێت وەکو کەسێکی ئاسایی پەیڕەوی بکات یاخود بژی. لێرەیا گرفتە جەستەییەکان ئێمە ناچینە زۆر وردەکاریەوە، بەڵام ئەوەی کە لێرەیا گرفتە، گرفتە یەکانە کە کەم هەستی پێ ئەکرێت. لێرە دایک و باوکانی بەڕێز، بە تایبەتی منداڵ لە خوار تەمەنی 5 ساڵەوە، ئەبێ بە باشی یان قۆناغەکانی گەشەی منداڵی خۆی بزانێت، چونکە منداڵەکان بە پێی ژینگە، بە پێی ئەو شوێنی کرێ، بە پێی ڕەگەز کوڕە کچە، بە پێی ئەو چەندەمین منداڵە، منداڵی یەکەمە، هەمیشە منداڵی یەکەم زووتر فێری قسە دەبێت. بۆچی؟ دایک و باوک زۆر گرنگی پێدا. منداڵی دووەم کەمتر، منداڵی سێم تۆزێ کەمتر، کە ئەگاتە منداڵی چوارەم و پێنجەم ئەبینی تۆزێ درەنگتر فێری قسە دەبێت. ئەبێ دایک و باوک ئەو هۆشیاریەی هەبێت. بەڵام لە هەمان کاتا منداڵێکمان هەیە منداڵی دووەمە، منداڵی سێمە، ئەم منداڵەیە تەمەنی گەشتۆتە 2 ساڵ، قسە باش نازانێت. هەندێک جارێ ئەڵێ وەڵا کچی خاڵۆکەشی وا بووە، خاڵۆزاکەشی وا بووە، پورزاکەشی وا بووە، لە 4 ساڵیا فێر بووە، کێشەی نییە، ئاساییە. ئەمە واز لێ ئەهێنین. ئەبینی لەم ماوەیە منداڵەکە چی لیە؟ بەهۆی گرفتە ژیریەکانەوە پرۆسە عەقڵیەکانی دوا ئەکەوێت. ئەم منداڵە قسەی نەکردووە، بەڵام پرسیاری نەکردووە تاوەکو ئەوی کە فێر بێت. کەواتە لێرەوە بۆمان دەردەکەوێت گرفتە ژیرییەکان زۆر بە زەحمەت هەستی پێ دەکرێت و بە تایبەتی دایکانی بەڕێز هەست بەم قۆناغە دەکەن. ئەبێ ئاگایان لە قۆناغی گەشەی منداڵەکان بێت. بە خۆشبەختانە دەڵێم چەندین کتێب هەیە لێرە دەربارەی قۆناغەکانی گەشەی منداڵ. منداڵ لە یەک ساڵی ئەبێ چی بزانێت، لە دوو ساڵی ئەبێ چی بزانێت، لە سێ ساڵی، یەعنی ئەبێ هەمووی تەسەلسول بکەیت. منداڵێک هەیە منداڵ عادەتەن لە یا یەکەم وشە ئەڵێ وشەی بابەش ئەڵێ، جا عادەتەن منداڵ دایکی بەخێوێ کات و یەکەم وشە وشەی بابە ئەڵێ، چونکە ب ئاسانتر بۆ ئەوێ وترێ. لەبەرئەوە ئەگەر بۆ نمونە منداڵێک گەشتۆتە ساڵ و دوو مانگ بابەی نەوتووە، ئەمە پێویستە کە سەردانی پزیشکی پێ بکەی. هەندێ جار هەیە پرۆسە ژیرییەکان ئەمانە هۆکارێکە بێ بۆ ئەوەی کە ئەم منداڵە لە ئایندەدا ببێتە کەسێکی خاوەن پێداویستی تایبەت. کەواتە پرۆسە ژیرییەکان پرۆسەیەکی وردە، بە تایبەتی دایکان و باوکان بە دەرەجە یەک بەرپرسیارن لە هەر ڕووداوێک کە لە ئایندەی منداڵەکەیا ڕووبدات. لایەنی دەروونی منداڵ، لایەنی دەروونی منداڵ ترسە، شەرمنییە، یاخود هەڵچوونەکانێتی بە تایبەتی تووڕەبوون. ئێستا زۆر منداڵەکان ئەمانە جۆ بە جۆرێک لە جۆرەکان هەندێک جار ئەبێتە هۆی خاوەن پێداویستی تایبەت بوونی ئەم منداڵە. یەعنی لە لایەنێکی ترەوە لە لایەنی دەروونی منداڵەوە منداڵ لە کێوە سەرچاوە گرێ؟ لایەنی دەروونی یەکەمی منداڵ ژینگەی دایک و باوکێتی. یەکەم هەنگاو بۆ کۆنتڕۆڵکردنی لایەنی دەروونی منداڵ پێویستە کە دایک و باوکەکە هەماهەنگ بن، واتە شتێک دایکەکە نەڵێ با بیکەین باوکەکە بڵێ با بیکەین قەیناکە ئەمجارەیان، یا باوکەکە بە پێچەوانەوە، یاخود باوکەکە لەسەر ئیشێتەوە هەموو جارێ ماچێکات و ئانە دایکەکە ئێ بەردەوام لەگەڵیایەتی لێی توڕە ئەبێت و ئانە باوکەکە لایەنگری بێت، نا ئەبێ هەردووکیان یەکدەنگ بن، ئەمە وای لێکا ئارامی دەروونی منداڵ لە دایک و باوکەکەوە بە یەکسانی وەربگرێت، ئەگەر بە ناهاوسەنگی وەریگرت ئەمە هۆکارێکە بێت بۆ لایەنی دەروونی کە هەندێک جار لە دواییەکە شەرمنی لێ ئەدات لە منداڵ بە تایبەتی لە تەمەنی خوار 10 ساڵی، 8 ساڵ بۆ 10 ساڵ بۆ 12 ساڵ، یاخود سەرەتای چوون بۆ ڕەوزە و قوتابخانە ترس تیا دروست دەبێت، هەندێک جار هەیە ئەوەندە ترساندویانە یاخود هەستی خۆ بەکەم زانی دواتر چۆن ئەبێتە هۆی خاوەن پێداویستی تایبەت ئەم کەسانە بەهۆی دواکەوتنی گەشە، بەهۆی دواکەوتنی پرۆسە کۆمەڵایەتیەکان. ئەم کەسە شەرمن بووە تا ئێستا نەچۆتە ناو کۆمەڵگاوە منداڵێکە هەتا ئێستا دایک و باوکەکە هەردووکیان ئەمە قەیچێکا شەرمنە هەر میوانێک هاتووە وەڵا ئەمە ڕووی نایە مەرحەبایی کە ئەمە وایە بچوون بۆ میوانیەک یاخود منداڵەکانیان نەبردووە لەگەڵ خۆیان قەیچێکا تۆ لە ماڵەوە بە ئەم منداڵە فێری مەرحەباییەکی ڕێکوپێک نەبووە فێری شێوازێکی دەستور و یعنی هەڵسوکەوتکردن لەگەڵ کەسی گەورە نەبووە ئەبینی لایەنی دەروونی ئەم منداڵە هاتووتە خوارەوە کە دوایەکە ناتوانێت ئیشەکانی خۆی، پێداویستیەکانی خۆی، متمانە بەخۆبوونی خۆی خۆی پڕی کاتەوە، هەمیشە پشت بە کەسێکی تر دەبەستێت. پەیوەندی و ئاخاوتن، منداڵ بەداخەوە ئەڵێین لەم ڕۆژە ئەبینی گرفتی قسەکردن زۆر زۆرە لە منداڵدا. منداڵمان هەیە تەمەنی 12 ساڵ ئێستاش نازانێت مەرحەبایەکی ڕێک و پێکی کەسێکی تۆزە لە خۆی گەورەتر بکات. یعنی گرفتەکە چییە؟ لێرەیە بەشێکی ئەمە هیچ ئەڵێن تەکنەلۆژیا و ئەو شتانەیە، بەڵام گرفتەکانی کەش کاریگەریان هەیە بەتایبەتی پەیوەندی نێوان دایک و باوک و منداڵ ئەبینی دیوارێک دروست بووە لە نێوانیاندا یعنی کۆی 24 کاتژمێرەکە بینی کاتژمێرێک دایک باوکەکە لەگەڵ منداڵیانە نابێت ئایا لە دەرەوەیە لە حەوشەیە لە هەر شوێنێکی ترە ئەبینی ئەم پەیوەندیانە دواتر ئەم کەسە وای لێ ئەکات نەتوانێت ئیشێکی باشی دەست کەوێت پەیوەندیە لەگەڵ هاوڕێکانیان بەدەست بێت ئەبینی هاوڕێ ئێستا لە ئەوانەی کە تەمەنیان تۆزێ لە تەمەنی گەنجێتیان کاتیە ساڵێکە دوو ساڵە بۆچی لە منداڵیا ناڵێن هەموویان لە منداڵیا پەیوەندیەکی باشیان لەگەڵ دایک و باوکیانە نەبووە کەواتە ئێمە ئێستا چی بکەین ئێستا ئێمە ماشەڵا ئەوەی کە لێرەیە ئەبینی تەمەنێکی باشتری هەیە یاخود ئەوەی لە پرۆسەی هاوسەرگیریە یاخود ئەوەی ئیشەڵا بە تەمایە ئەوەشی چۆن لێی بەم نزیکانە ئیشەڵا بە تەما بێ ئەبێ چی بکا هەوڵ بدا پەیوەندیەکەی خۆی لەگەڵ منداڵەکانیانە باشتر بکات کەواتە پەیوەندی ئاخاوتن یاخود پەیوەندی قسەکردن لەگەڵ منداڵا لەوانەیە بە شتێکی سادە لێ بدەین، بەڵام هەر ئەم پەیوەندیەیە هەر کێشەیەکی توش بێ لە دایک و باوکە یەکسەر بۆ دایک و باوکە گەیە دەکا. دایک و باوک زۆر گلەیی لەم نەکات، تەلەفۆنم بۆ کا وەڵا منداڵەکەم کێشەی هەیە، بەڵام وەکو لایەنێکی تریشان ئەچێ بۆ هاوڕێکە باسەکە نایە بۆ منی باس بکا. ئێ بۆچی؟ تۆ قسەت لەگەڵا نەکردووە، وەرە تۆ باسی ژیانی خۆتی بۆ بکە، ژیانی ڕۆژانەی خۆتی بۆ بکە، بزانە بڵێ چۆن پرۆسەی هاوسەرگیریمان ئەنجام داوە، چۆن چوونەتە دەرەوە لە منداڵیا چیمان کردو ئەمانە بۆ منداڵەکەت باس بکە لە دوایەکا بزانە منداڵەکەت ئەگەر لە کەسێک بە حاڵ بە چاوێکی لا سەیری کا بزانە یەکسەر بە تۆ ناڵێ پێش هاوڕێکەی کەواتە ئەبینی گرفتە دەروونیەکانی منداڵ لە پەیوەندی کۆمەڵایەتەکانیشەوە دووبارە سەرچاوە ئەگرێن هەستەوەرەکان بێگومان هەستەکانی بینین و بیستن و ئەمانەمان هەیە هەر پێنج هەستەوەرەکە بەڵام خاڵێکی لێرە گرنگ ئەوەیە منداڵ بە تایبەتی کاتێک کە لەدایک ئەبێت هەستی بیستن و هەستی بینین پێویستە ئەم دوانە پشکنینی تایبەتی بۆ بکرێت بۆی نەبێت بە کانسانی خاوەن پێداویستی تایبەت چونکە بە تایبەتی هەستی بیستن بەداخەوە دەڵێن ئێستا منداڵەکان بەهۆی تەلەفزیۆنەکان ئامێرە ئەلکترۆنیەکان دەنگێکی زۆر هەندێکیان هەیە سەماعە بەکاردەهێنن. یەعنی وا ئەزانن منداڵەکە سەماعە بەکاربێنێ شتێکی گونجاوە، بەڵام ئەمە هەستی بیستن ئەبینی ئێستا ئەو منداڵانەی کە بە دەنگی بەرز قسە ئەکەن کاتی قسەکردنیان هەر باساییە ئەڵێ مەقیڕێنە سوو قسە بکە، ئەبینی ئەم منداڵانە حەتمەن خۆیان کێشەی بیستنیان هەیە بۆیە بە دەنگی بەرز قسە ئەکا. ئەم بە دەنگ بەرز قسەکردنە نیشانەیەکی ئەوەیە کە کێشە لە بیستنەکانیان هەیە، دواتر ئەم منداڵە تەمەنی گەشتە 30 ساڵ ئەوانە پێویستی بە سەماعە هەیە بۆی دابنرێ بۆی کە قسەی ئاسایی ڕۆژانە ببیسترێت، کەواتە ئەبێ ئێمە قۆناغ ئاگامان لێی بێت کە هەستەوەرەکانی منداڵیش بۆی نەبنە خاوەن پێداویستی تایبەت. منداڵ لەوانەیە لە چوار پێنج ساڵیا بتوانین ئێمە تەلەفزیۆنەکە لە ماڵەوە سەوتی بەرزە لامان ئاسایی بێت، بەڵام منداڵەکە ڕاهاتووە، کەواتە ئەم دەنگی بەرزە لە دوای یەکا کاریگەرییەکەی دەرەکەوێت. ئێمە ئەتوانین بەرنامەی ژیانی خۆتان، من ناتوانم بە وردی ئێستا تەفاسیلی بچمە بارتمان، بەڵام دڵنیام هەر خۆتان زانیاریتان هەیە لە فەیسبووکا یا لە یوتیوبا یا لەم کتێبانەی کە لەم کتێبخانە بەڕێزە و خۆشتر کە ئێوە ئەرکتان کێشاوە، دڵنیام هەر یەکێکتان چۆنڵی کارێکی خۆتان گرتووە هاتوون بۆ یەکە عیلم و زانستێک فێر ببن، بەشێک لەمانەی ئەم هەر یەکێک لە گرفتەی منداڵەکانمان چارەسەر بکەین هۆکارێک دەبێت بۆ ڕێژەی دابەزینی منداڵی خاوەن پێداویستی تایبەت. منداڵێک گرفتی بیستنی هەبێ ئەگەر چارەسەری بکەی ئەگەر ڕێنمایی بکەی کە چۆن ڵێ گرفتەکەی کەم بێتەوە ئەزانی تێچووەکەی چەند بەرامبەری ئەوەیە کە لە دوایەکە سەردانی پزیشکی پێ بکەی هەر ئەوەی کە بۆ نمونە headphone ێکی بۆ نەکری بەردەوام لە گوێی دابێ لە دوای ئەوە هەیانە هەیانە یەک سەماعەی گوێ 13 وەرەقەیە یەک سەماعەی گوێ کە لە تەمەنی بۆ منە زۆرتر ئەمە 50 ساڵی 60 ساڵی یاد نکە نزیکی بە 13 وەرەقە بۆی دائەنرێ چوار پێنج ساڵ جارێ بێ بۆی بگۆڕێ ئەزانی تێچووەکەی چەنێکە ئەی ئەزانی چەنێ نامورتاحە پێویستەکە لەشەوە ئەی ئێمە بۆچی لە سەرەتایە ڕێگری نەکەین کۆمەڵێ ڕێگری تریشمان هەیە ئێستا بە وردی باسیان دەکەین. خۆپارێزیەکانی چییە؟ خۆپارێزیەکان بە چەند قۆناغێکەوە هەیە ئێوە خۆتان بزانن کامەنە لە کاتی هاوسەرگیریە کاتی هاوسەرگیری واتە پێشەوەی کە پرۆسەکە بدا ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکان. یەکەمیان زۆربەی کەسانی خاوەن پێداویستی تایبەت لەناو خزمەکانایە ئەمە ئەڵێن هۆکاری بۆماوەییە بۆماوەییەکە بەتایبەتی بۆ نمونە خاڵۆزا و پورزا ئەگەری چۆنی دواکەوتنی گەشەی زیری زیاترە ئەمە بەپێی من نییە بەپێی داتاکانە بەپێی توێژینەوەی ماستەرنامەکەی من لەسەر پارێزگای هەڵەبجە بووە ئەوانەی کە 11% ئەوانەی کە گرفتی دواکەوتنی گەشەی ژیریان هەبووە خاڵۆزا و پورزا بوون یەعنی ئەم جیناتەیان نزیکە لە یەکترەوە کاتێ ئەم دوو کەسە هاوسەرگیری دەکەن منداڵەکانیشیان دواکەوتنی گەشەی زیریە یعنی ئەمە شتێکە چۆن بۆ ماوەیە ئەڵێن بۆ ماوەیە ئەمە هۆکاری بۆ ماویەکان یعنی ئەکرێ ئێمە پێش هاوسەرگیری ئەم ڕێگریانەکەم بکەینەوە یعنی ئەگەر بکرێ هەتا لە دینی ئیسلامیشا ئەڵێ یعنی قەومەکانی تر بناسن لە ڕێگەی چیوەیە لە ڕێگەی هاوسەرگیریەوەیە کەواتە ئەمە هۆکارێکە بێ کە بۆ کەمکردنەوەی کەسانی خاوەن پێداویستی تایبەت پێش لەدایکبوونی منداڵ واتە دوو کەسەکە پرۆسەی هاوسەرگیریان کردووە لەدایکبوونەکە پێش لەدایکبوون چییە؟ فەحسی خوێن یعنی ئەو شتانەی کە ئێستا ئەکرێ بەداخەوە هەندێکان ئەڵێ وەڵا من فەحسی خوێنەکەم نەکردووە چووم خزمێکمان لەوێ بووە ئیمزاکەی بۆ کردی وەرەقەکەی بۆ ئەدی ئەو نازانێ لەبەر مەسڵەحەتی باوەڕتان هەبێت چەندها خێزان هەیە پەیوەندی کردووە ئەڵێ بەس لەبەر ئەوەیش ئێمە منداڵێکمان هەیە خاوەن پێداویستی تایبەتە ژیانمان لێ حەرام بووە ئەڵێ خۆزگە خۆزگە ئای سەر بکرایە بگەڕێتایەتەوە چۆنێ بۆ single یەکە و هەر تا ماوین هاوسەرگیریمان نەکرد لەبەر چییە فەحسێکی خوێنەکە دەری ئەخات ئایا منداڵتان بێت گونجاوە یاخود نا و ئێستا فەحسەکانیش پێشکەوتووتر بووە لە بواری هۆڕمۆنەکانە ئەکرێت کە منداڵەکان زۆر چۆن ڕێژەی بوون بە خاوەن پێداویستی تایبەتی کەم ئەکاتەوە لە کاتی لەدایک بوونە. لە کاتی لەدایک بوون پێویستە کات زۆر زۆر یعنی وەکو لایەنێکی تریشیان لەخۆ بزەوێت سەر چۆڵی پرۆسەکە لە بواری خەستخانە و ئەو شتانە ئەکرێت بەڵام هەندێ شت گۆڕاوە بە تایبەتی بەرواری لەدایک بوونی جوان یعنی ئەمە یەکێکە لە گرفتەکان پێویستەکە دایک و باوک لە کاتی خۆیان لەدایک بێت بەداخەوە ئەڵێن هەرچەند ناڵێن ئێمە وەکو ئەوەی کە زەربە بدەین لە هیچ نەخۆشخانە بەڵام نەشتەرگەری نەشتەرگەری یەکێکە لە مەترسیدارەکان بۆ بوون بە منداڵی خاوەن پێداویستی تایبەت یعنی هەرچەند ئەبینی منداڵی خاوەن پێداویستی ئەو چەند ساڵ لەمەوە پێش هەمووی سروشتی لەدایک بوو گرفتێکی ئەوتۆی نەبووە بەڵام ئێستا ئیتر هۆکاری دایکەکە بێ باوکەکە بێ یا هەر هۆکارێکی تر بێ یا چاولێکەری بێ ئەڵێ بە نەشتەرگەری بیبین یعنی ئەڵێ ئازارێکی کەمتر بێ یا هەر شتێکی تر بەڵام ئەبینی ئەم شتە کە سروشتیە وەکو وایە ئێمە میوەیەک لە دارێک لێ بکەینەوە کاتی خۆی نەگەیشتبێ یعنی کاتی بەرهەمەکە نەهاتبێ. ئەبینی کاتێک کە دارەکە لقەکە لێیەکەینەوە لقەکەش لەگەڵ خۆیدا ئەهێنێ یعنی چووە ئەم بەرهەمە نەگەیشتووە ئەم سێوە نەگەیشتووە ئەم هەر شتێک بێ کە نەگەیشتووە لقەکە لەگەڵ خۆیدا ئەهێنێ هەر شتێک کاتی خۆی هات خۆی ئەکەوێتە خوارێ یعنی خۆی پێویستی بەوە ناکا کە ئێمە نەشتەرگەری بۆ کەین شتێکە ئەمە یەکێکە لە حاڵەتە بواری منداڵی خاوەن پێداویستی تایبەت زیاد دەکات بەتایبەتی دواکەوتنی گەشەی ژیری ئەوانەی کە پرۆسەی ژیریان گرفتیان هەیە یەکێک لە خاڵەکانی کە. پاش لەدایک بوون، پاش لەدایک بوون واتە کاتێک کە لەدایک ئەبێت، هەندێک جار منداڵەکان هەیە بە تایبەتی لە پێنج خولەکی سەرەتای لەدایک بووندا، بۆ نمونە منداڵەکە ئەخرێتە شووشەوە یاخود شینبوونەوەی هەیە یاخود گریان هەیە، پێویستە ئاگاداریەکی زۆرمان هەبێت لە خەستخانە یاخود لە نەخۆشخانەکانا لەدایک بێت، وەک ئەوەی کە لە چۆن لە کۆڵانەکانا کە شوێنەکان چەند شوێنێک هەیە کە پێوترێ مامانە یا هەر کەسێکی ترە ئەگەر بکرێت لە ژێر تەندروستیەکی باشا بێت، چونکە یەک خولەکی سەرەتای. ئەگەر شینبوونەوەی هەیە بێت ئەگەری 40% بۆ 42 ی دواکەوتنی گەشەی ژیری هەیە. ئەگەر تەقریبەن لە هەندێک بۆ نمونە 20 سانیە 30 سانیە یەکەم شینبوونەوەی هەیە و منداڵەکە ناگری ئەخرێتە ناو شووشەوە، یانی بە یەک خولەک ئەبینی تەواوی ژیانی ئەو منداڵە ئەگۆڕێت. بەڵام ئەگەر لە شوێنێکی تەندروست کرابێت خێرا بخرێتە شووشەوە ئەو کاتە ئەبینی گرفتەکەی کەمتر ئەبێتەوە. ئەمەش لە کاتی لەدایکبوون بە تایبەتی هەیە بە. بۆ بەروارێکی جوان بێ بۆ هەر شتێکی تر بێ پێش کاتی خۆی واتە پێشەوەی نۆ مانگەکە یا هەر ئەو کاتێک کە هەیەتی پڕی بکاتەوە بینی ئەمە هۆکارێک بێ بۆ کەسانی خاوەن ڕێکارەکان چییە ئێمە چی بکەین بۆ ئەوەی کە منداڵی خاوەن پێداویستی تایبەت کەم بکەینەوە؟ چارەسەری خاوەن پێداویستی تایبەت یەکەم ڕێنمایی ڕێنمایی لە کێ وەرگرین؟ بەڕێزان وەکو لایەنێکی ترشان لە لامان ڕوونە هەر شتێکت پێ بێ ئێستا من ئەم کۆنتڕۆڵم پێیە پیشانی بڵێم باشترین کۆنترۆڵ ئەوە شتێکە هەر ڕەخنەی لێ ئەگرێ خەڵک منداڵەکەشت باشترین منداڵ بێ باشترین گوێڕایەڵترین بێ یاخود زیرەکترین منداڵ بێ خەڵک هەر ڕەخنەی لێ ئەگرێ خەڵک هەر پێشنیاری بۆت هەیە ئەڵێ وای لێ بکە ئەم ئەڵێ وای لێ بکە دایک و باوک پەیوەندیمان پێوە کە ئەڵێ وەڵا سەرم لە شێوە نازانم بە گوێ چی بکەم یەکێ ئەڵێ وا بکە یەکێ گرفتی قسەکردنی هەیە ئەڵێ گوڵۆ بڕوژەی بیێرێ هێلکەی کۆتری بیێرێ نازانم چی و چی بیێرێ ئەڵێ نازانم چییە ئەڵێ ئەوەنەم خواردن پێیەوە ئیسفادەشی نەبووە ئەبینی ئەم ڕێنمایانە ئەبێ بزانی لە کێ وەری ئەگری. یەعنی یەکێک لە خاڵەکانی منداڵی خاوەن پێداویستی تایبەت کە گرفتەکانیان چارەسەر ڕێنمایی ڕێنمایی بزانە لە کێ وەریگرە کەسێکە کە قسەیەکت بۆ ئەکا بزانە ئایا یا ئەزموونێکی هەیە یا پسپۆڕیەکی هەیە ئەگەر بۆ نمونە کەسێکت هەیە بۆ نمونە هەر لە خۆی نە من هەیە پێشنیارت بۆ ئەکا بۆ مناڵەکەی تۆ منداڵی نییە خۆی ئەسڵەن ئەو حاڵەتەی تا ئێستا یەکەم جارێتی بیستوە ئەڵێ ئەوەی بەرێ یا گرتی یا نەیگرت یا چارەسەرە بێ یا چارەسەر نابێ. ئەبینی ئەم ڕێنماییانە هۆکارێکە بێ بۆ زیاتر بوونی گرفتەکانی منداڵی خاوەن پێداویستی تایبەت. بزانن ڕێنمایی لە کێ وەردەگرن. خاڵێکی گرنگ ئەساسیە گەشەی منداڵ. گەشەی منداڵ بزانە ڕێنمایی لە کێ وەردەگری. یەعنی لە سەرچاوەیەکی باوەڕپێکراو، لە کەسێکەوە، لەو کەسانەی کە خۆیان منداڵیان هەیە. ڕاهێنان، ئەگەر منداڵێکمان هەیە خاوەن پێداویستی تایبەتە، ئەمە نییە کە ئێستا ئیتر وازی لێ بهێنین بڵێین خاوەن پێداویستی تایبەتە. منداڵی خاوەن پێداویستی تایبەت وتمان ڕێژەکەی لە 10 بۆ 13% منداڵان پێکدەهێنرێت. 1000 منداڵ بهێنە نزیکی 100 بۆ 130 منداڵیان خاوەن پێداویستی تایبەتە. ئەمە حەقیقەتە، بە جەستە دیار نییە، بەڵام ئەگەر تێستی بۆ بکەی بۆ نمونە هی بیستن، بینین و لە هەستەوەرەکان، دەروونی، ئەبینی گرفتێکی یەر هەیە. ئەی باشە ئێمە ئەم گرفتانە چۆن کەم بکەینەوە؟ بە ڕاهێنان. منداڵ هەتاوەکو تەمەنی کەمتر بێت ئاسانترە، کاتی کەمتر پێویستە. چونکە ڕاهێنان لە بواری دەروونیە وەکو عیلاجێک نییە یەکجار بیبەی بۆ لای دکتۆرێک و بڵێت تەواو مێرەوە. پێویستی بە چییە؟ پێویستی بە بەردەوامە. هەر جەلسەیەک بۆ نمونە سەعاتێک، 45 دەقە تا سەعاتێک ئەخایەنێ، دە پانزە جەلسەی ئەوێت، ئەبینی کاتێکی زۆری ئەوێت. داواتان لێ ئەکەم ئەگەر کەسێکتان هەیە کەسێک ئەناسن کە منداڵی خاوەن پێداویستی تایبەتی هەیە پێشنیاری بۆ بکەم بچێ بۆ لای پزیشکێک بچێ بۆ لای نەخۆشخانە حکومیەکان لەخوا بەزیا بێ کە چۆنی پسوڵەکەی زۆر هەرزانە 500 دینارە ئەم 500 دینارە تەمەنی دوو ساڵە سێ ساڵە فەحسێکی ئەکات سەلامەتە و کێشەی نییە و تەندروستە ئەی باشە بوو بە پێنج ساڵ واللە بە سەد 500 هەزاری 500 دیناری نایەتەوە تایی ناخۆ هەرسن هەر نابێتەوە منداڵێکی ئاسایی ئەبینی ئەم گرفتانە هەمیشە لە کاتی خۆیان بێت بۆیە پشتگوێ خستنی منداڵ لە کاتی خۆیدا بە تایبەتی خوار تەمەنی پێنج ساڵ هۆکارێکە بێ بۆ ئەوەی کە منداڵ لایندەیە پێ بوترێ منداڵێکی خاوەن پێداویستی تایبەت و خاڵێکی تریشمان هەیە پێ بوترێ چارەسەری پزیشکی. ڕێنماییەکە هەموو کەسێک ئەتوانێ بیکا یا ئەزموونی هەبێ یا پسپۆڕیەکەی، ڕاهێنانەکە پێویستەکە پسپۆڕی کەسی شارەزا بیکات، منداڵی دواکەوتووی گەشەی ژیری، منداڵێکمان هەیە لە خوێندنا گرفتی هەیە، درەنگ فێرە بێت، خاو ئەنووسێت، توانای قسەکردنی باش نییە، توانای دەربڕینی باش نییە، شەرم نییە. توێژەرێکی دەروونی، توێژەرێکی کۆمەڵایەتی ئەتوانێت ڕێنماییت پێ بکات بەبێ حەب و بەبێ دەرمان و بەبێ هیچ شتێک چارەسەر بێت. کەواتە ئەمە پێویستی بە ڕێنماییە، بە قسەکردن. جۆرێک پێویستی بە چارەسەری پزیشکییە، پێویستی بە حەبێک هەیە. زۆربەی ئەوانەی کە گرفتی قسەکردنیان هەیە بۆ منە کەمی ڤیتامینەکان و هۆرمۆنەکانیان هەیە، بەڵام ئێمە ئەچین نازانم گوڵە بڕژەیە یەنێ هێلکەی کۆتر ئەبینی سوودێکی وای پێ ناگەیەندێت. ئەڵێ بۆچی؟ ئەڵێ وەڵا حەز ناکەم فێری حەب و عیلاج بێت. حەقیقەت بڵێ هەندێک شت هەیە ئەبێ ڕاستی بێ، یانی حەب و عیلاج. زیانی نییە کە ئێمە لێی ترساوین ئەگەر هین بێت. ئەگەر هەندێک شت هەیە بە ڕێنماییەکە چارەسەر بێت و پێویست بە دکتۆرەکە ناکات، هەندێکیان هەیە ڕێنماییەکەشی و دکتۆرەکەشی پێویستە. حاڵەتەکەی لە حاڵەتی ئاسایی دەرچووە، چونکە چییە؟ دایک و باوکەکە ئیهمالیان کردووە درەنگ بیبە درەنگ بردویانە بۆ چارەسەر، یاخود هەندێک حاڵەتمان هەیە هەر پێی وترێ چۆن ڵێ حاڵەتی قورس یاخود دەرەجەکان یەک و دوو سێمان هەیە لە بوارە دەروونیەکانا زۆربەی بە ڕاهێنانەکە و بە چارەسەری پزیشکەکە هەردووکیان پێکەوە چارەسەری وەرئەگرن ئینجا کە ئەبێتە چارەسەر. چۆن توانێت کەسانی خاوەن پێداویستی تایبەت ڕێک بکەینەوە؟ منداڵێکمان هەیە خاوەن پێداویستی تایبەتە خۆی تر دنیا کاول نابێ و کۆی کڵی ژیانمان تەواو وێران دەبێت. ڕۆژێکیان من و لایەنێکی تریشا کەسێک هەیە خاوەن پێداویستی تایبەتە وتی خاوەن پێداویستی تایبەتە بەهۆی مینەوە قاچی پەڕی بوو. وتی ڕۆژێکان تازە بوو دوو ساڵێک بوو تقریبا هاتبوومە بازاڕەوە وتی ڕۆژێ ئافرەتێک بینی یعنی وەکو لایەنی دڵسۆزیەکەی وتی ئای دایک و بمرێ خۆ قاچیشی نییە وتی ئەو قسەی بەقەدەر ئەوە پێم ناخۆش بوو کە قاچم بڕابوویەوە ئەو کاتە لەبەر چی ئەمە بە حساب هاوسۆزی کردووە بەڵام قسەکەی ئەیو زۆر کاریگەرە. کەسانی خاوەن پێداویستی تایبەت لە کۆمەڵگاکەمانە ڕۆژانە ئەیانبینین، قسەکردن بە شێوازێکی بەزەیی هاتنەوە بۆوانە زیان بەوان ئەگەیەنێت. خاوەن پێداویستی تایبەتە وەکو لایەنێکیان بڵێین خاوەن پێداویستی بەڵام شێوازی قسەکردنی ئەوان ئەبێ هاندانی بێت. یەکەم شت پێویستەکە لایەنی پەیوەندی کۆمەڵایەتیە تێکەڵی بە کۆمەڵگایان بکەین. با هەرگیز نەڵێین با نەچین بۆ ئەو شوێنە لەبەر ئەو کەسە یاخود بکەین. من خۆشحاڵە بووم یانی ئێستا کەسێک لێرەیە با ناوی نەڵێین خاوەن پێداویستی تایبەتە و لێرە لەگەڵ سێ هاوڕێیە لەگەڵ سێ هاوڕێیە بەداخەوە ئەڵێم ئەم بە هاوڕێکانی وتووە با بڕۆین ئەبوایە هاوڕێکانی بەمیانی بوتایە یعنی ئەبینی لە کۆمەڵگاکەمانە لە چواردەورەکەمانە مەرج نییە ئیلا خاوەن پێداویستی قاچ بێت یاخود هەر ئەندامێکی جەستەیی بێت هەر جۆرێک لە خاوەن بێت هەیە تۆزێ بینایی باش نییە هەیە تۆزێ بیستنی باش نییە ئەمانش پێ وترێ خاوەن پێداویستی تایبەت. با ئێمە ئاگامان لێی بێ. یەکەم شت پەیوەندیە کۆمەڵایەتیەکان، هەر خاوەن پێداویستیای بە پەیوەندی کۆمەڵایەتی لاواز بێت گرفتی دەروونی بۆ دروست دەبێت، کە گرفتی دەروونی بۆ دروست بوو بەداخەوە ئەڵێین حاڵەتەکانی وەکو دوورە پەرێزی لە کۆمەڵگا، خۆکوژیە یا هەر شتێکی تری بۆ دروست دەبێت. ئەمە لە هۆکاری چیوە؟ هۆکاری خاوەن پێداویستی تایبەت، هۆکارەکەی تریشی چی بوو؟ ئیهمالی ئێمە. هەر یەکێک لێمە بەرپرسیارین بە کەسانی خاوەن پێداویستی تایبەت. یەکی تریشان بەهرەکانیان دەستنیشان بکەین. بەهرەی چییە؟ هەموو کەسێک بەهرەیەکی هەیە. بەپێی زانا، زانایەکمان هەیە بە ناوی هاوەر گاردنەر، ئەڵێ هەشت جۆر زیرەکیمان هەیە. واتە منداڵێکمان هەیە لە بیرکاریا باشە، منداڵێکمان هەیە لە قسەکردن و زمانەوانیا باشە، هەیە لە جووڵا باشە. ئەڵێ هیچ منداڵێکمان نییە، هیچ کەسێکمان نییە کە بتوانێت بە یەک لایەن بێت. یەعنی یەک بڵێ یەک شت باشە و تەواو، ئیتر ئەمە خراپە. ئیتر یاخود ئەم منداڵە هیچ نازانێت. ئیلا یەکێک لەمانەی باشە. ئەگەر بێتو ئێمە کەسانی خاوەن پێداویستیی تایبەتیشمان هەیە لە کۆمەڵگاکەمانا لە چواردەورەکەمانا بەهرەکانیان دەستنیشان بکەین هەر بەهرەیەکی تیایە کەسێکمان هەیە ناتوانێت بە باشی ڕێ بکات بەڵام لە کۆمپیوتەرا زۆر شارەزایە لە وێنەکێشانا زۆر شارەزایە لە قسەکردنا زۆر شارەزایە کەسێکمان هەیە دواکەوتنی گەشەی ژیری هەیە بەڵام بیری لە ڕستن و چنینا زۆر شارەزایە لە کاری دەستیا زۆر بلیمەتە ئەبێ بەهرەکانیان دەستنیشان بکەین. خاڵێکی دیکەشیان لە جیاتی بەزەیی ڕۆڵیان پێ بەخشە ڕۆڵ چیە ئیش ئیش متمانە بە خۆمم بەرزەکاتەوە بۆ کەسانی گەورە و بۆ کەسانی ئاسایی بۆ کەسانی غەیر ئاسایی ئیشکردن ڕۆڵپێدان متمانە بەخۆبوونی خەڵکەکان بەرزەکاتەوە ئا بە منداڵێک بڵێ ئەو کۆنتڕۆڵم بۆ بێنە کە بۆی هێنە بڵێ ئای ئافەرم دەست خۆش چەنی پێی خۆشە ئەی بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت کە لە کۆمەڵگاکەماندا هەیە چۆن بکەین ئەی بۆ منداڵێکی خۆمان منداڵێکی دراوسێکەمان بەتایبەتی بەداخەوە ئەڵێم وەکو پەیامێکی دایک و باوکان کە بۆ ئەم کەسانی کە ئێستا لە پێشەنگای نێودەوڵەتی کتێبن و گوێیان لە ئێمەیە دایک و باوکەکان ئەوانەی کە منداڵی خاوەن پێداویستی بە تایبەتی گرفتەکانیان قورسە ئۆتیزمە یاخود شلەل دەماخە یا هەر شتێکی ترە ئەڵێ ئێمە ناچینە میوانی لەبەر چی لەبەر ئەوەی دایک و باوکەکانی ئەوێ بەزەییان یەتەوە بە مناڵەکانمانە ئێمە حەز ناکەین بەزەیی بەزەیی هاتنەوە ئەڵێ متمانە بەخۆبوونی ئێمەش دابەزێ بەزەییمان نەیەتەوە پێیانە با بە چاوێکی ئاسایی سەیری بکەین یعنی ئێمە توانایی یەکمان هەیە توانایەکی ئەو کەمترە هەر هەیەتی بەڵام توانایەکەی تۆزە کەمترە ڕۆڵێکی پێ بدەین کارێکی پێ بدەین دەستخۆشیەکی لێ بکەین یعنی وەکو پێشنیارێکە لە لایەن دایک و باوکەوە ئایان و هەمیشە دووپاتی ئەکەنەوە ئەڵێ تکایە با بەزەییتان بە مناڵەکانمانان نەیەتەوە وەک بەزەیی بەزەییتان پێیان نەیەتەوە وەکو منداڵێکی ئاسایی سەیری بکە کە ئەمە هۆکارێکە بێ بۆ کۆمەڵگای پەیوەندی کۆمەڵایەتی و دەستنیشانکردنی بەهرەکانیان ئاسانتر بێ و لە هەمان کاتدا لە جیاتی بەزەیی متمانە بەخۆبوونەکانیان پێ بەرزکەینەوە. دووبارە سوپاس بۆ ئامادەبوونتان، ئەگەر پرسیارە شتێکیشتان هەیە لە خزمەتتانین.